یعنی ئەمە ئەمەی کە بینن لێرە تازەیە چونکە من چەند هەفتەیەکە سەردانی لێرەکەین ئەمەی کە لێرە بینن ئەمە تازەیە ژێر هەموو ئەم خۆڵانە بڕ لە پاشماوەی پزیشکی لەولاتر خۆتان ئەزانن ناو خەستخانەکانە عەلاگەی زەرد هەیە ئەو عەلاگە زەردانە پاشەڕۆی پزیشکی تایە لەوێ لەوێ بە دەیان تەن پاشەڕۆی پزیشکی لەوێ هەیە قاچی تایە دەستی تایە هەموو شتێکی تایە ئەوەی کەەوە تەسەوری ناکەن ئەمە لە ڕێگەی بەهەڵم بوون من داوام لە هەمووتان کرد کە ماسک ببەستن لە ڕاگەیەنراوەکەمانە ئەوانەی ماسکیان نەبەستووە مەترسی لەسەر تەندروستیتان هەیە چکۆ لە ڕێگەی تیشکی خۆرەوە بەهەڵم بوون دروستە بێ و هەڵیەمژن کاریگەریتان لەسەر دروستەکە بەخۆش بوو و یەک داتای تر هەیە ئا لەم شوێنەی کە هاتن هەر لەسەر ڕێگەکەتانە شوێنێکی ناوی پاشەڕۆی پزیشکی ئەمان live نییە یعنی ئەمە بزانێرێ بۆ خۆتان لەوێ محرەقەی لێ محرەقەی سووتاندن ئێستا گەربینیتان لەوێ دووکەڵەکەی هەیە لولەکانی بە ئاسمانەوە ئەتوان داتای ئێوەش وەربگرن بۆ خۆتان جا من ئامادەم وەڵا با بێتە پێشەوە وانییە؟ ئوستاز دەبێ بێیتە پێشەوە.